هەموو شەوێ کۆتری دڵم باڵەگرێت و بەرەو لای ئێوە فڕێ لە پێشاندا لەسەر لووتکە لادات و ڕوو لە ئێوە و ڕوو لە شەوقی سەرشەقام و سەرکۆڵان ناو ماڵەکە لەنگارەگرێ اینجا بەرەو کوورەی دڵتان هەڵدا فڕێ و هەڵدا فڕێ بیرتانەکەم لەم غوربەتە سەختەمەوە بیرتانەکەم لە ماوازە بێکۆتایی و بێبێنەوە بیرتانەکەم ئارەزووی دیدارتانەکەم ئارەزووی دیدارتانەکەم بیرتانەکەم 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 بیرتانەکەم